سرپەرشتی سەرۆکایەتی زانکۆی کەرکووک کۆڕێک سەبارەت بە پرسی بەشودانی پێشوەختە و کێشەکانی هاوسەرگیری لە زانکۆی کەرکووک ڕێکخرا. بەرەوبەری نووسینگەی کەرکووکی مافی مرۆڤیش ڕایگەیاند بەراورد بە ساڵانی ڕابردوو حاڵەتەکانی زوو بەشودانی کچان زیادی کردووە. هۆکارەکەیشی بۆ خراپی دۆخی دارایی و کۆمەڵایەتی و نەبوونی هۆشیاری تاگ لە کۆمەڵگە گەڕاندەوە. لە کۆڕەکەدا شارەزایانی یاسا و کۆمەڵ ناسی تیشکیان خستە سەر لایەنی نەرێنی حاڵەتەکانی پرۆسەی هاوسەرگیری کە لە دەرەوەی دادگاکان ئەنجام دەدرێت بە تایبەتی بۆ ئەو کەسانەی لە خوار 18 ساڵەوەن. لەو چوارچێوەیەشدا باز لە زوو بەشودانی کچان کرا کە لە ڕووی یاسایی و کۆمەڵایەتیشەوە کاریگەری خراپی هەیە و دووچاری گرفت دەبنەوە. شودانی کچی منداڵ قەدەغەیە، هەم لە ڕووی یاساوە، هەم لە ڕووی دەروناسیەوە زەرەرێکی زۆری هەیە، هەم لە ڕووی ئاینی ئیسلامی پیرۆزەوە. لەبەرەوە هاوسەرگیری شتێکی گەورەیە، ژیانی مرۆڤ لەسەری پابەند ئەبێ و پێویستە. چەند خاڵێکیش باس کرا، ئاماژەکرا بۆ یاساکانی عێراق و چەند زەرەرمەندیەک باس کرا لە ڕووی دەروناسیەوە کەوا هەم بۆ ئەو منداڵە، هەم بۆ کۆمەلگا، هەم بۆ وڵادیش. ئەم نەو ئەزەواجە فەشەل دێنێ لەبەرەوەی لە وەختێکی زۆر زوو شووەکە. بۆیە من نەسیحەت ئەوادەم بە هەر ئەفرەتێ پێشوەخت شوونەکە لەبەرەوەی سلبیاتی سۆرە بێ لەسەر ئەتوانین پێی بلێن ئەم نەو شووکردنە بە شووکردنی فرۆشتن بێ محکەمەی کەرکووک مقاضای ئەو باوکو دایکە بکە ئەگەر حەسەب مادەی قانونەکە ئەگەر ئەوان ئەو مناڵانە بدەن بەشو لەبەرەوەی بەسای ئەم کێشانەوە زۆر مناڵ ئەبینی لە محکەمە زۆر کەس تەلاق زیاترە وەکنەوەی شووکردن زیاترە. بەڕێوبەری نووسینگەی کەرکووکی مافی مرۆڤ ڕایگەیاند بەراورد بە ساڵانی ڕابردوو ڕێژە و حاڵەتەکانی زوو بەشودانی کچان لە زیادبووندایە. هۆکارەکەشی بۆ خراپی دۆخی دارایی و کۆمەڵایەتی و نەبوونی هۆشیاری لای بەشێک لە خێزانەکان گەڕاندەوە. لە کەرکووک دیاردە نیە، بەڵام حاڵەتێکە و حاڵەتە چەند ئەم حاڵەتە بەرەو زیادبوون ئەڕواتن ناو کۆمەلگای کەرکووکی نا بەڵکو ناو ئەو کەمپانەی کە بەڕاستی ئاوارەکانی تێدایە. ئێمە وەکو کۆمیسیۆنی باڵای مافی مرۆڤ سەردانی ئەو مخێمانەمان کردووە و چەند حاڵەتێکمان تەئشیر کردووە و پێمانوتەوە بۆ ئیدارەی مەرکەزی مخێمەکان و بۆ ئەوانەی تریش بۆ کەسوکاری ئەم حاڵەتانە کە ئەم شتە پێچەوانەی قانونە و نابێ بکرێتن و نابێ بکرێتە دیاردە لە شاری کەرکووک. تەمان هۆکاری ئەم حاڵەتانە ئەگەڕێتەوە بۆ هۆکاری ئیقتصادی، هۆکاری ئیقتصادی بڵێن عەوەز و عەوەزی ئیقتصادی و فەقر و ئەو شتانە، و هۆکاری تریش لاوازی قانون جێبەجێکردنی قانونی ئەحوالی شەخسی لە عێراق. بە پێی وتەی شارەزایانی کۆمەڵ ناسی پرۆسەی هاوسەرگیری بە شێوەیەکی نایاسایی و زوو بەشودانی کچان یەکێکن لە هۆکارە سەرەکیەکان بۆ جیابوونەوە و شکستهێنان و تێکدانی شیرازەی خێزان، تەنانەت زۆربوونی کێشە کۆمەڵایەتیەکان کە زۆربەی قوربانیەکانی خودی ژنانن. شاڵاو عومەر، کەناڵی ئاسمانی، کەرکووک.